جا شەو باش، هیوادارم هەمووتان تێر تێر بووبێتن لە خواردن، ڕۆژەکەشتان قبوڵ ببێ ئینشاڵڵا، ئیسراحەتی چاکتان کردبێ. ئەم شەو زۆر جیاوازە لەسەر مەوزوعی کچی جوان و کچی ناشرین، هەنێکی تیا بوو بۆ نمونە ئەی ئەروەڵا وەکو من جوان و بەختم نییە، جا سوتفەتان public profile ی و ڕەسمی خۆی دەرکرد. ئەم شەو زۆر خۆش بێ، وەڵام بەڵاوانەکەی بەس خەمتان نەبێ، ناوشت دەرناگێ، قوڕ بەسەری comment ی کردووە. ئەم شەو شتێ زۆر زەخمە بێ. بەداخەوە ئەم جارە زۆربی ناوەکانە بسڕینەوە لەبەر حاڵەتی ئەمنی. یەکەم دانوسێتی یەکەم ڕیکلام با لای تۆ بڕانی ها من جوان، باسی کچە جوانەکان وتم پێویستەکان ڕیکلام بۆ خۆتان کەم، یعنی ها من جوانم. بەداخەوە ئەمیان نەماتوانی بیدۆزینەوە، بەڵام بۆ دواتر. دووەم دانا یعنی بڕواکەن سوتفەتەن ئەوە سە حالیان خوشەکەم لەگەڵای نووسێتی چی نووسیوێتی ئینا ئێڵە من جوانم و couple ێکمەوێ بەخوار ئاوا مەزەکەم کرد سەیەکەم ڕسمی خۆشی ناردوو، هیچ ناڵێت ڕسمەکە ڕێک لێرە بۆ سایە ڕۆ. ئەزانین بۆ هەموو شتێ بە قسەی سایەکەم، لەبەرەوەی کاکە ئەو کە ئەو کچە ئاوا جوانە لە دوورەوە بە بێ فلتەر و makeup ی لێکاتەوە بە جدی وا دەرەچێت. تا ئێستا واز لەو قژەم بێنم، تا ئێستا غەڵەتی نەکردەوە کەوتێتی ئەو کچە جوانە فعلا بێ makeup و شتیش جوان بوو، کەوتێتی ناشرینە وا دەرەچێ، ڕێک وا دەرچوو، یانی لە خۆی نازانم ئەڵێ هەستەکە پێست و هەموو شتێکی خوێنێتەوە، خۆشی زۆر جوان نییە. ئێ ئەوە حالیە ئەو فلتەرم تاقی کردەوە. ئێ ئەو کچە ئەوەی ئێستا و replay دانابوو ناتوانین دێنێن، ئەوە جوانە. جارێ ئەو فلتەرە. okay ئەو فلتەرە حسابی ئەوکە بێ فلتەر لاچێ. یعنی خۆی هەمووی فیلەر و بۆتۆکس و شتەکە، بەس ئەگەر یعنی دیقەت بی بۆ نمونە بنچینەکەی چییە، فیلەری ڕوومەتی کردووە و واز لەوانە بێنە جوانیان نا. بۆ خاوەنی و comment ی نووسی با reply ەکە دەرنەکەی، هەر فریاش نەکەوتین بیخەینە سەری کات. ئەخۆ زانی کام فلتەری و فلتەرەیەک من زۆر پێ گۆڕە دە نازانم چۆنە. ناوی فلتەرەکە زانی؟ دەبۆسە بینێرە بە ئەو فلتەری کە ئەو ڕسمەکەی پێ ناردووە لەسەر خۆم تاقیەکەمەوە. بەڵێ بەڕێزان ئەو کچە بەم فلتەرەوە ناردێتی ئەڵێ وەڵا من جوانم. ئێ بیری لێ بکەرەوە ئەگەر بێتەوە سەر ئەسلەکەی کاکە یەکسەر دەرەچێ لە وەزعەکەیان نا جوانیان نا یەکسەر فلتەرەکە لا بە تۆ دەرەچێ. نا هەر بەڕاستی کەواتە ئەمە هەیە لە جوانەکان نییە با بڕای تۆ. تقریبا خراپ وەڵا نازانم کاکە. خراپ من لە خۆ وەسم و فلتەرە بەکارێن زۆر جوان. یعنی بیری لێکەرەوە ئەوە ئاخر ئاواش کەواتە داوای لێبوردنەکەی تۆ لە جوانەکان نەبوو بێ وەرەوە سەر ناشرینەکان، قەینا تۆ بەختێکی باشەیە. ئێمە بە چاوەڕێی جێگەی تۆ بۆ فلتەرەوە ئەڵێ وەڵا جوانە منیش جوانم بەخورا بەخوا منیش نا دڵنیا بە دانەیەکم دەستەکەوێ احتیاجی زۆر جوان بێ قابلە بۆم هەموو خۆم هەڵگرم. بابە وەڵام بیر لەو شتانە ناکەمەوە، گیای جوان بزنەی خوا، یعنی ئێستا من گیای جوانەکەم کاکە بە گیای جوانەکە ڕازی من قیر و سیا با بزنەکە بێ ماڵ تا. وەڵی گوڵم غەڵەت تێگەیشتی، من نەموتووە بە دوای کچی جوان ئاگەڕم، بەس شتەکەم باس کردووە، داوای لێبوردنەکەم مەسەلە هیچ شتێک نەبێ کەسێک add back ناکەمەوە کە نەیناسم بۆ comment ی داهاتوو. وەڵی گوڵم غەڵەت تێگەیشتی، من نەموتووە نیم، بەڵام خۆشم قەت بە جوان نەزانی و خۆشم بە قۆز نەزانی. ئێستا بۆ نمونە و تاڵە قژە من تاو بێتاقەتی کردوم هەر چاک نابێت نا اعتیادی قەت وەڵا یعنی نا قەت خۆم بە جوان نەزانی اعتیادی. ئەوە چییە؟ من چی لەو قسەیەکەم بەقەد مۆن و ڕاکی دەوە لە شوێنی باگ ئەوە چییە؟ عیلاقە بە مەوزوع ئەوە نەبوو من شعرە چی بۆ من ناو کاکە هەر بۆ زای تا زۆر مڕە شعرە هەر زۆر زۆری نوعشتانێ وازی لێ بێنە بڕۆ بۆ هیچ. قەسەم بەخوا ڕاستەکە ئەو بۆیە منیش ئەو شۆ کردم و مۆزە سێرەکەم هەموو وەڵڵاهی ڕاستەی بخۆ هەرچی منیش بەختم نییە منیش ئابوتم ئەم هەموو کچە جوانە چێکە لە ستافی منەوە بەس دەرکەوت زۆربەیان فلتەر و این و ئەسڵا خۆیان وانین داوای لێبوردنەکەین بچم بۆ comment ێکی کە شتی زۆرمان بەڕێ بێت. وەڵای ئەمیش یەکێک بوو لەوانەی public profile ی بوو ئەمڕۆ بە قورئان بەس ئەمڕۆ دانیشتم بە دیار پرۆفایلەکان public profile ی بوو ڕسمی خۆشی تیا بوو بەس داوای لێبوردنەکەم قەینای نێری بۆ برادەرە ناشینەکان هەر بشینەرە بۆ مەسجەکەی خۆ چونکە خۆشی زۆر جوان نەبوو بەقاوە جدیمە ئەم سۆر. وەڵا ئیدبا نەبێتە قەسفی زۆر بەس ئەو نووسێ تێشە زۆر ڕاستەکەی شاڵڵا ئێمە بەختماوە هەبوویان ناشرین بووی نایە یعنی ها جوانم باشە بەس عادەتەن ئینسان بیتمۆچەکەی زۆر جوانترە لە خۆی یعنی ئەم یعنی خوا بێی نەگەیم بێتمۆچەکەی پێ ناشرینە قڕ بەسەرۆکەی زۆر بە جدیمە یعنی ئەگەر ئەو بیتمۆجەکە و بێ الفاتحة. نا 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 چ عەکسیش بێ یعنی خۆی جواب بەس بەخوا هەموو ئینسانێ تۆ بیتمۆجەکە چاوی سەوزەوە چییە؟ خۆشی چاوی ڕەشەک و خۆمان بۆیە من پێ دەڵێم ئەگەر بە بیتمۆجەکە تا بێ بەخوا لە جوانەکانی تۆش داوای لێبوردن نەکەم. ئەمەش یەکێکە لەوانەیە بەڕاست ئەو کچی ناشرین کوا گەر هەمووی بڵێ جوان یەکێک لەوانەیە خۆی public profile ی داناوە ڕەسمی خۆشی دانا لەسەر ڕەسمەکەت سێ جار ناوی خۆی نووسیوەتەوە کۆپی کردەوە ڕەسمەکە بە حساب نەیدزم بایەوە نەماوە ئەمە یەک دوو بەخوا داوای لێبوردن ئەکەم تۆش هیچ وەکو خۆم ڕای خۆم ئەو جوانە نەبوو یعنی کەواتە هیچ تۆش بەخوا لە بەشە ناشرینەکەی چاوەڕێ بەختێکی باش کە ئەرەی خۆم زۆر ناشرینم باسی من نەکەن من بەس ئەوێ شتەکەم بۆ یاڵە بەش نەتایار بەم بڵێن ناشرین نەزە خیاڵمان نایە بەس بۆ وانەی کە خۆیان بە سەری وەڵاهی تۆش public profile ی دانابوو ڕسمی خۆشت دانابوو ئەوە نەبووی ئەنێ تێسە پێ بڵێم جوانی نەبەخوا جوانە ئەنی ئەوەی کێ نووسێت ئێمەی پیشان بە بزان ئێمەی بەرەکەین پیشان نمە وەڵام ئەمە یەکەم دانێ ئەڵێ جوان بوو جوان بوو زۆر جوان بوو وەڵا خچکەوە کامێرەی تەبیعی دیار بگرت بوانە ئەدە توشتیتیانە با بچین بۆ دەوای یعنی دیقەتی edit بێ edit هەموو شتێ زۆر جوان بوو وەڵا حەزم کرد این حتمما ناو دەرناخەم بەس وەڵا okay ئەمە دانەیەکی زۆر جوانی تیا بوو هۆ بازا کراوەتەوە وەڵا ئەمان ئەڵێ cute ە کچەکە وەڵا ئازان جوانی تێک ئەها سەیرکە یەک شت بۆ بزانن دیقەتی بەن واه ئەو تاڵە ئەوەی کە وەصفی خۆی کردبوو یعنی لەوانی ئەوە ئیسنا پێشتر هیچی جوان دەرنەچوو کە چێوی کە وەصفی خۆی ناکە دایمە جوان دەرەچێ هەتا کات ئەها بۆیە پێم وتن هەر کەسێ وەصفی خۆی کرد ئەو بزانە جوان نییە هەر کەسێک بە بێدەنگی مایەوە ئەو بزانە زۆر جوان. ئیشێکی کە لە public profile ەکان سێرمان کرد داوای لێبوردن ئەکەم خراپ نەبوو بە 49 هێنا لە 50 دەرنەچووی بۆیە داوای لێبوردن بۆ دەرەجەیە ئیجازەتیان نییە. ئەی باو کە ڕوە نەبێ خوالی من لە بەیانی زۆریان ڕق لێمان بێزانی وەڵاکە زۆرە کۆڕێ قەیسێک وەڵا جەماعەت هەر بە جدی نا شەو ڕۆژ بە من بڵێن ناشرینە خۆ قابلی هەموو شتێ جوانی نییە دی ئینسان 49 فشێ عەیبی نییە. وەڵا یەڵێ کچێکی باش و ئاقڵ دیارە بۆیە یانی بەو باش و ئاقڵی کە بە دەموچاوی دیارە جوان دەرکەوتووە تۆش دەرچووی زۆر سپاس وەرەوە بۆ کارتەکەو. ئەڵێ بە پێوی بێ فلتەر بوو بێ ئا بێ فلتەر بوو جوان بوو شێوازی face و ئەو شتانەی ئا یعنی کێ یعنی بە جدی نوع فلتەرێ بەکارێنێ یعنی نازانی جوانە ناشرێ خۆشم سەرم لە تێکچوو ئێستا تۆ واز لە دەموچاوی من بێنە باشە ڕاستی من وەرە ئاوها پێم بڵێ جوانم یان ناش ئەخ نازانی کاکە نازانی فلتەرە زۆر وێرانە بۆیە نا نازانم ئەخر باها لە خۆمەوە نە بێویژدانم نازانین کاکە کەس نەیزانێ ئەو داماوش نەیزانێ ئەو دەموچاوی گۆڕابوو ئەکیەوە بزانێ ئەم جۆرەیان ئەڵێ جوانە بەس دیارە هێشتا تەمەنی کابڵ نەبووە ئەگە گەورەتر بێ یەکێکە لەوانی کە لەو کچانی کە زۆر گەورەتر بێ زۆر جوانترە بێ ئەوە شێ بۆی هەواڵێکی زۆر خۆشە. کورە کاکە ئەو شتەکەمان زۆر کردووە یەک دەقە جەماعەت بەسە پرسیارە لە ئێوەکەم ئەدی کوا مۆبایلێکم بەرێ جەماعەت جوانم یان نا ئێمە جوزانم ئەم ڕێگری بەس قژە بینم مادام پێ خۆشە پێ بڵێن جوانی تاو جوانی ناکە با بڕۆ بەڕێزیان ئەڵێ قژم کورت کردبووە بەتخوا پێم نەڵێ کوڕم ینی لەبەرەوەی قژی کورت کردەوە لەبەر هۆکارێکی دڵتەزێن هەر هۆکارێک بێ ئیشەڵڵا خوا ئاسانی کا بەس ئاواش لە زۆربەیان جوانتر دەرچووی. ستایلی جوانی کردم. ستایلی ئەڵێ ینی ستایلی و لە هەموو شیا قژی سەرنجڕاکێش و جوان لە بری خاو درێژ. ئەمەیان باڵێ بەجدی پێی موعجیبم زۆر جوانە بەس بەو مەرجەی ڕەنگی قژی بگۆڕێ ئەرێ بەڕاستی ئێمە لیژنەین چی بەزانی ڕای خۆمانە ڵێ وەکو خەڵکە. بەس یانی بەجدی یەکێکان ئەڵێ موعجیبی دەم و چاو face و چاو هەموو شتێکێتی ئەڕەڵا. وەڵای چی بڵێم خۆم یەک وشەی عەرەبی نازانم چی بڵێم ڕێز و خۆشەویستیم هەیە بۆ دەم بەس ئێوە چۆن لێم تێگەن نازانم تۆ حەسڵ ژیان هەروا ڕۆ بابە تۆ بە چێکی لەم بەینەیە بێ ویژدان ئاخر قەینا فلتەرەکەشی بەکار وتمان فلتەر زەق زۆر زەقە ئینجا شۆ بەرنامەیەکی تری بەکارهێناوە فەیسبوک full full HD و شتە کاکە وەڵام ناناسنەوە ئەی هەوار بۆ خاتری خوا. زۆر سپاس دەکەین حەقی ئەوی کە وەسفی ئێمەو کرد ئەوەڵێ ناسکە و با بڕوا تۆش دەرچووی نانا ئەڵێ ناسکە یعنی چی ناوە خۆ خێر نییە برا خێر تەماتە نا گەورە بووی شەڵا جوانەوی وازانی کە من نەگەڵ تاکەم ئەڵێ زۆر شتە دڵەوە بەزانی و کە گەوراوی جوانەبی چیم بیرەکەیتەوە ها کە ئەچی بۆ بەرنامەیەک ئەڵێ ئیشەڵا بۆ ساڵێکی هەوڵ بەرەوە ڕێگە لۆ نوعاچێ تەبعەن جەماعەتەوە دوو سەعاتە خەریکم پێوەی بەس بڕوام پێ بکەن نەڕای من گرنگە نەڕای خوشەکەم گرنگە ئەمە یەک لە هۆکارەکان کە ئەمڕۆ دانیشتم بە دیاری وتم زام خەڵک ئەڵێ چی زۆات یادێکە قسەشە پێ بڵێن بۆ ئەی بۆ فەرقی چێ لەگەڵ لیژنەیەکە لە خۆیانەوە هەموو ساڵێ دانێ شاجوان دیاریەکەن یەکێ گۆرانی بێژەوە یەکێ پێشکەش. ڕاوێژکارێکی ئەڵێ ئەوە وایە. ئێمە فەرقمان چی بوو لەگەڵ ئەوە؟ بۆیە ڕای کەس گرنگ نییە، کەسیش ناشرین نییە، خوا کەسیش بە ناشرین دروست نەکرد، تەنها ئەمە ئەو شتانەی کردمان تەنها بۆ خۆشی بوو. ئەمەیش هەر زۆربەی زۆری بشتان جوان بوو، یعنی ئینسان هەر جوانە. بێجگە لەوە ئەگەر هەنێکی هەیە لاوەچێ لە تەمەنەکە ئێستا خۆی پێ ناشرین بێ، کاکە ڕەسمی کۆنی منتان بینیوە هەر وابێ. ئینجا هیچ کاتێ دوای جوانی مەکەون، هیچ کاتێ بڕوام پێ بکەن جوانی هیچ نایەنێ، تەنها دڵتان خۆش بێ بەسە. ئەوە باسی ئەوە ناکەم بڵێم ئەخلاق شەرت نا، هەر بۆ خۆتان دوای جوانی مەکەون و گرنگی بە جوانی خۆتان مەیەن، ئەو دڵە و مورتاح بێ هەزار جوانی ئەهێنێ. هەر ویستم ئەم شەوەتان تێگەیەنم و هەمووتان بەڕێزن و دڵن و ئەو شتانە و بۆشە لەبەر ئەم وەزعی کورد و کۆمەڵگا و شت نا ڕەسم دەرەخرێ نە ناو دەرەخرێ، چونکە لەو شتانەی خەڵک بە غەڵەت تێگار. بۆ خۆشی کردمان ئەم شەو، هیوادارم چێژێکتان لێ بینیبێ و تا شەوێکی کە خواتان.